بناوی خدای گەورە میرەبان سڵاو هاوڕان لەوانەی دووەمی ئەنەلایسە دێنە سەر بابەتێک ئەویش بریتیە لە چی هەر لە بەشی ماتریکسە ئەمێنینەوە پێشەوە وتمان ئەگەر بابەتێکتان ویست لە بەشی پلەیلیستە فۆڵدەرێکمان کردوێتەوە بۆ هەموو بابەتەکان بۆنە بۆ کۆمیونیکیشن لاب ئەنەلۆگ لاب یاخود هەر بابەتێکی تر ئەگەر زیادمان کرد لەم فۆڵدەرە بەدوای بگەڕێت چونکە لە بەشی ڤیدیۆکانە تێکەڵە بێت هەموو بابەتەکان بۆی لە بەشی پلەیلیستە فۆڵدەرێکمان کردوێتەوە توان لێوە سوودی لێبن و ئاسانکاری لێ بکەن دێنە سەر چی بابەتی دووەم لە ئەنەلایسە ئەویشیە سپێشاڵ ماتریکس سپێشاڵ ماتریکس لە بە دوو بەشی سەرەکی پێک دێت سیمیتریک ماتریکسمان هەیە لەگەڵ چی سیمیتریک ماتریکسمان هەیە لەگەڵ سکێو سیمیتریک ماتریکس کە دەیکاڵین سیمیتریک ماتریکس واتە ئەو ماتریکسەیە سیمیتریک ماتریکس ئەو ماتریکسەیە کە چی بەشی ئەپەر و لەوەری یەکسانە واتە ئەگەر تۆ نەزانی واتە ئەگەر نەزانی چۆن جیای بکەیتەوە ئەوا ترانسپۆسی بۆ وەرگرە ئەگەر ترانسپۆست بۆ وەرگر هەمان ئەنجامت بۆ دەرچەوە کاتەوە چییە ئەوە پێوترێت سیمیتریک ماتریکس بەڵام لە سکی و سیمیتریک ماتریکسە چییە کە ترانسپۆسی بۆ وەرەگری ئەوا چییە گۆڕانکاری ڕوودەدات سا بە نمونەیەک با جوانتر تێبگەین بۆنە ئەم نمونەیەمانێ خۆی ئەگەر تۆ بە چاو سەیری ئەمە بکەیت ئەبینی چی ئەبێ بەشی سەرەوە دووسەد یەکسانێ بە دووسەد 120 یەکسانە بە 120 150 یەکسانە بە 150 دایگۆناڵش گۆڕانکاری بەکسەرانە ئێمە بۆی لێمان تێک نەچێت تۆ چی بکە وەرە چی بکە ترانسپۆسی ئەم ماتریکسە وەربگرە ئەگەر ئەم ماتریکسە ترانسپۆسی بۆ وەربگرین ئەم ماتریکسە ترانسپۆسی بۆ وەربگرین ئەبێتە چی ئەمە بێتە چی ئەبێتە ڕۆ واتە ئەبێتە 20 120 200 ئەمە ترانسپۆستمان بۆ وەرگرت هەر بەمان شێوەک 20 120 اینجا 120 ده 150 120 ده 150 200 توزه بە ناشری نووسیدمان 150 30 ئەگەر ببینی سێگە 20 120 200 20 120 200 120 ده 150 120 ده 150 واتە کە ترانسپۆستمان وەرگرت هیچ گۆڕانکاریەک لە ماتریکسەکە ڕوونەدا بۆی ئەمە پێی وترێت چی پێی ئەوترێت سیمیتریک ماتریکس ئەینەن سیمیتریک مات سکی و مات سیمیتریک چییە سکی و سیمیتریک سێریکە ئەمە سالب سێ ئەمە سێیە ئەمە یەک ئەمە سالب یەکە ئەمە سالب دووە دووە تەنها نیشانەکەی جیاواز بێتەوە پێی وترێت چی سکی و سیمیتریک ماتریکس واتە ئەمەیان چی بوو سیمیتریک بۆ واتە بە بڕ و ڕاستەکەشی یەکسان واتە سالب موجبەکە یەکسان بەڵام ئە لێرە چییە ئەبینی ژمارەکانیان سالب موجبەکەی جیاوازەکاتەوە چییە سکی و سیمیتریک ماتریکس دێنە سەر چی دێنە سەر ئەپەر ئان لەوەرد ماتریکس ئەپەر ئان لەوەرد ماتریکس چییە هەموو جارە تۆ بۆی تەنها چییە تەنها دایگۆناڵەکەی سێکە ئەسا ماتە ماتریکسە چییە ئەمە دایگۆناڵەکەیتی ئەوە دایگۆناڵەکەتی سەرەکی بەشی خوارەوەی سفرە کات ئەمە پێی ئەوترە چی ئەپەر ماتریکس ئەبینم بامانشێ ئەمە چییە بەشی ئەمە دایگۆناڵە بەشی خوارەوەی چییە سفرە کات ئەمە چییە ئەپەر ماتریکسە لۆر ماتریکس چییە سەروی دایگۆناڵەکە ئەمە سەروی دایگۆناڵەکە چییە سەروی دایگۆناڵەکە سفرە مەرجە هەموو ڕژمارەکانی سفر بێت ئەنجا پێوە وترێت لەوەر یاخود ئەپەر واتە بێ بە هەمووی سفر بێت بەشی سەرەوی دایگۆناڵەکە ئەنجا پێوە وترێت چی لەوەر ئەم ئایە چییە ئەم ئایە ماتریکسێکە تەنها دایگۆناڵەکەی ژمارێ ئەوانەی تر گشتی چییە سفرە واتە هەر ماتریکسێک تەنها دایگۆناڵەکەی ژمارە بوو ئەتوانین بەچی بە ئای هێمای بۆ بکەین واتە ئەم ئایە مانای چییە تەنها ماتریکسێکە تەنها دایگۆناڵەکەی ژمارێ کاتە سام ئەم بۆنە ئەم دیە لە جگای و ئایادا بنین سەرەکی تەنها دایگۆناڵەکەی هینە بەشی ئەپەر و لەوەری سفرە ئەمە پێشی ئەوترێت چی دایگۆناڵ ماتریکس بە ئای هێمای بۆ ئەکرێت بامانشی ئەمەش دایگۆناڵ ماتریکسە ئەمیش دایگۆناڵ ماتریکسە ئەمەش لێک دانە ئەمە هیچ نییە زانی چی ترمان هەیە ئەم
حكمان داخل نبو يما ما نجد من يتاني بخد حالي عم كيبو زياتر فيربون دينا سي لينير سيستم اوف ايكويشن غاوسس اليمنت دينا سر غاوسس اليمنت شور بكار بياني غاوسس اليمنت شون بكار يندرت ما هو كشيك مان هيا بو نتنا هو كشيك مان هيا ميكين بماتريكس لرغي ماتريكس هو تيجين بو نگر اكس واي بو نرخي اكس واي كانا دوزنا وگر تنا اكس يكو اكس دو اكس سي بو او تو اني بي دوزنا سر دا بو نمنا او كشيك مان هيا بو نمنا اما او كشيك گشتيا اي اكس يكسانا ببي چون ايكي بماتريكس چيا اي كمان اي يك يك اي يك دو اي يك سي وات ماتريكس اكي اتشن او كشما نبو او نرزما مو دروس بيت انا كشما نبو او نرزما مو دروس بيت باش ان غورا وكان شانوسين يكسانا بشي ببي واتا انجامي ادي ماتريكس اكي يكسانا كين ببي ولي رينوسين مثلا لما كان ش زياتر رونا بيتو استا بونه من امه که شی مانه امه که شی چونه که به ماتریکس زور باسانه چند گر رامانه دو پنج یکس یک و یکسی دو مانه که اتمه دو او پنج او دو گود مانه مش ماری بیا که اینو سیوتی اما لره یکس یک مانه که اتمه یکس یک مانه من صفره او ترشیه سانزه ام دو جکسانه که جکسانه بسن سال بیست و شش حتی تنه جاره چونه که به ماتریکس دینه سر امش نو دا ما کسی علاو به خود بزنید استا دینه سر چی؟ دینه سر ام ماتریکس باشا گری من ام ماتریکس من هیا تو چونه که باو کشا بانونه خود نرخی بودانید اما یکسی یک اما یکسی دو اما یکسی سی کات اما چی ام دیو اما او دو یکسانه که کات یکسی یک ماینز یکسی دو زایدن یکسی سی یکسانه بچی بسفر اما شو امشان سالب اكسي يك زايدن اكسي دو سالب اكسي سي يكسانا بسفر كاتا مماني كاتا اكسي يك سفر دا اكسي دو زايدن بس بيانج اكسي سي يكسانا بناوت بس بيانج اكسي يك دا اكسي دو اما لباري سفر كاتا اكسي سي كمان سفر سيركين ام ماتريكسا سيركي ام ماتريكسا لقل ام ماتريكسا چي جاوزا تناوي ام ماتريكسا من ام او كشيه چكو ام هر روبيك بريتيا لهاو كشيه اما او کشیه که همیشه او کشیه که اگر سیری که اما او کشیه سره اگر همو برکان کرد ایس سال بیه کی بکید هر من اما او کشیه با درسته زکاته توانی چی بکن اما او کشیه دو من نابرین اولا بشی داگونال زیادر اماجی پیکن بلا مساش هر بزانه چی اما او کشیه تنا و او کشیه کرد ایس سال بکره و کاته توانی اما او کشیه لابرین سین ایگار آمانه سین سی او کشش مانه کاته چی کن اما او کشیه دو من استا ام او کشه من نما گاتا ام او کشه منه چون گاوس الیمنت بکارینی بوی چی بکین بوی بشی اپر لور بکین با صفر بوی آسانکاری بکین و چی بکین بخو من او آسانکاری اکین بوی بتوان نمخی اکسی یک و اکسی دو با آسانی بدوزی نو استا چی اکین بو اوی استا اما صفره اما چیه تنار رخص نوی کی کردوه اما او کشی دو می ناوتا اما او کشی یه ناوتا سره او کلو ده او تنا گوران کاره هیز لمسله نا گارد اما تری امی لابردو امی ناوتا سره او شی ناوتا سره او اتا هیز لمسله که نا گاره استابو با چی؟ استابو با سین اما او کشی نما استا تنا سی او کشی مانه و سین ازان را مانه اگر سی ریب کن اما چی اما بشی دا گناله کمانه توانین ام سیه اگر ام سیه بتوانین بکنین با سفر و توانین با آسانین رخه که بدوزن ام سیه چونه که ده سفر که اگر معنی اما بکنین سفر و تا اگر معنی الیمنتی یکم بکنین با سفر اوان روی یکم بکار بینین اگر معنی الیمنتی دوام بکنین با سفر که ده چی بکارینین روی دوام بکارینین اری اصلا اگر توانی تو خود آرزوی لیکی دای بینین تو بایی بکنین با سفر بوانا اگر ام هاو کشه سره و کاراتی سی بکی ناقصن امی بکی کاراتی سی بکی ناقصن امی بکی نکات سفر واتا توانی چی بلن چی یعن راوی سیم روی سیم اما روی سیم اما روی یکم اما دوام اماش سیم اگر روی سیم ناقصن سی روی دوامی که نکات سفر بالا کاتا توانی به آسانی و کاری بینین
دەستکاری ڕۆوی یەکەم ناکەن وە خۆی نووسینەوە، ڕۆوی دووەمیش وە خۆی نووسینەوە، ڕۆوی سێم یاساکەمان بۆ نووسی ڕۆوی سێم ناقسن سێ ڕۆوی دووەم. ئێستا ڕۆوی سێم چەنە؟ سی ناقسن سێ کە ڕەدە سی کادەمەبوو بە سفر. بەماشەوە ڕۆوی سێم ئیلیمێنتی ئەمەم ئیلیمێنتە چەند بوو؟ سالب بیست. باشە، سالب بیست ناقسن سێ ڕۆوی دووەم سێ کە ڕە بیست و پێنج ئەکاتە هەفتاو پێنج، کاتە ئەمە سالب بیست ناقسن چەند؟ وتمان سێ کە ڕەتیەوە کاتە سالب هەفتاو پێنج، کاتە کاتە چەند؟ سالب نەوەت و پێنج. بەماشەوە هەشتاکەش، هەشتاکە لێرە دانینەوە، ناقسن سێ ڕۆوی دووەم سێ کە ڕەتی نەوەت ئەکاتە چەند؟ ئەمە سێ کە ڕەتی نەوەت ئەکاتە دووسە و حەفتە، ناقص دووسە و حەفتە زایدە هەشتای کە ئەکاتە چەند؟ سالب سە و نەوەت. کاتە ئەمە کرد سالب سە و نەوەت. ئەمە ماتریکسەمان بۆ دروست بوو. ئەگەر سەیری بکەین ئەم ماتریکسە ئێستا بەشی خوارەوەی ماتریکسەکە واتە بەشی ئەپەر نەبوو بە سفر، چکە ئەمەیان هەر نەما بەشی ئەپەر بووە بە سفر. کاتەتوانیم هاوکێشەکان دروستکەینەوە، یەکسی یەک ماینەس یەکسی دوو زایدەن یەک یەکسانە بە سفر، سفر یەکسی یەک دا یەکسی دوو زایدەن بیست پێنج یەکسی سێ یەکسانە بە نەوەت. سفر یەکسی یەک، سفر یەکسی دوو سالب نەوەت و پێنج، یەکسی سێ یەکسانە بە سالب سە و نەوەت. سالە ماوکێشەوە ناتوانین یەکسی سێ بدۆزینەوە؟ بەڵێ، یەکسی سێ ئەکاتە ژمارە کە یەکسی سێمان دۆزیەوە، دێنین لە ماوکێشەیە دایانینەوە. توانین یەکسی دوو بدۆزنەوە کە یەکسی دوومان دۆزیەوە، هەردووکیانە بین لە جێگای یەکسی سێ و یەکسی دوو نرخەکان خۆی دانێنەوە، توانین یەکسی یەک بدۆزنەوە. کاتە لێرە گاوسس ئیلیمێنتمان بەکارێنەوە، گاوسس ئیلیمێنت بەکاردێنێ کە بەشی لەوەریان ئەپەرەکەی نە سفر و دوای بە ئاسانیە توانین بیدۆزنەوە. ساڵ نەوەت و پێنج یەکسی سێ یەکسانە بە سالب سە و نەوەت، ئەمە دواوکێشەمان بۆ دروست بوو. یەکسی سێ ئەکاتە ئەو نە بۆ نەکاتە دوو، ئەوەش کردی ئەوە، یعنی دوو ئەمە کاتە سە و نەوەت، دابەشی نەوەت و پێنج ئەکاتە دوو، دووەکە بێنە لێرە دای بنێەوە، دواوە ڕێگی بخەوە ئەکاتە چوار، چوار و دووەکە بێنە لێرە دای بنێەوە کاتە چی؟ ئەکاتە سفر. کاتە زۆر بە ئاسانی دوانیتمان چی بکەین؟ توانین ئەنجامەکە بدۆزینەوە. ئەمە شی بوو، ئەمەش گاوسس ئیلیمێنت. دایەوە بزانین چی ترمان هەیە گاوسس ئیلیمێنت تەواو بوو. گاوسس ئیلیمێنت سری پۆسیبڵ کەیس، گاوسس ئیلیمێنت سێ کەیسی هەیە، ئەمانیان هیچ نییە. توانی بۆ خۆسێریەکەی گشتی نمونەیە چی ترمان هەیە. ئەمە چی؟ ئەمە ئەمە کێشەمانێ بریتە لە چی؟ بەشی خوارێ ماتریکسەکە سفرە و بەشی نەکەشی سفرە. ئەمە توانی هیچ کێشەی نییە، ئەو توانی یەکەمش بڵێ ئەمە چیە؟ تەنە ئەوەیە کە ماتریکسەکە بەشی خوارەی سفرە و بەشی یەکێ لە ماتریسەکە گشتی سفرە. ساما بینی چی؟ دوو هاوکێشەمانەیە. باشە، ئەمە سفرە، ئەم ماتریسە گشتی سفرە. چکە ئەڵێن چی؟ ئەگەر ئەم ماتریسە دروست بکەینەوە، تۆ وەرە ئەم ماتریسە دروستکەوە. سفر یەکسی یەک زایدن سفر یەکسی دوو زایدن سفر یەکسی سێ یەکسانە بە دوانزە، سفر یەکسانە بە دوانزە نەخێرکاتە. ئەمە پێناسە نەکراوە. ئەبینی چیمان هەیە؟ ئەمە هاوکێشەیەک، ئەمە دوو هاوکێشە، دوو هاوکێشەمان هەیە و سێ نەزانراومانێک. کاتە هیچ کاتێ بە دوو هاوکێشە چییە ناتوانین سێ نەزانراو بدۆزینەوە. ئەو کاتە چی بێت؟ ئەبێ خۆمان بە گریمانە ژمارە دانی بۆ نوبرن یەکسی دوو بە گریمان یەکسانە بە ژمارێک، ئەو زیاتر لە دوایی ئاماژەی پێکەین. دوای ئەوە دێنە سەر چی؟ دێنە سەر ڕەنگ. با بڕۆنە سەر ڕەنگ. کاتە ئەو ئەمەی پێشئێستا هیچ گرنگێکی وای نەبوو، تەناوەیە چێت تۆ دوو هاوکێشە دەبێت چۆن دوای سێ نەزانرا بدۆستەوە. ئەوە لە هیچ قانونەکان نابێت، ئەو کاتە بێت خۆت بە گریمانە، گریمانە گەر سێ نەزانرا بوو یەکسی یەک بە گریمانە ژمارێکی بدانێت. دێنە سەر چی؟ دێنە سەر لینیەر ئیندیپێندنت ڕانک ئۆف زە ماتریکس ڤێکتەر سپەیس. ئەمە چییە؟ واتە بە کوردێکی کە ئەڵێ ڕانکی ماتریکسێکم بۆ بدۆزەرەوە. واتە چییە ڕانک؟ ئەتوانین بڵێن ئەکاتە ژمارەی
هەموو ئەو هاوکێشانەی کە دووبارە نەبووەتەوە، واتە چی دووبارە نەبووەتەوە؟ ئێستا زیاتر ئاماژەی پێکەین. واتە چی ئەمە ڕەنگمان خوێن؟ ڕەنگ ئەتوانین بڵێن چی ئەکاتە کۆڵۆم، ئین ئەف ئەکاتە ڕۆ، چونکە ڕۆ واتە ڕۆوەکان ژمارەی هاوکێشەکانمان بۆ دیارەکەن. ڕەنگیش بریتیە لە چی؟ لە ژمارەی هاوکێشەکان. ئەڵە چی؟ ئەڵە زە ڕەنگ ئۆف زە ماتریکس ئەی زە مەکزیمم نەمبەر ئۆف لینیەرتی ئیندیپێندن ڕۆ ڤێکتەر ئۆف ئەی. ئەڵە چی؟ ئەڵە ڕەنگ ئەو ماتریکسەیە واتە زۆرترین هاوکێشەی سەربەخۆیە کە چی بێت لە ناو ڤێکتەرێک هەمان بێت کە دووبارە نەبوو بێتەوە، کە دووبارە نەبوو بێتەوە. واتە چی؟ بە کوردیەکەی بە چەند ڕێگەیە دەتوانین چی بکەین؟ ڕەنگ دیاری بکەین. یەکەم شت، ئەر کاتە دیتەرمینەنت سفر بوو، ئەوە چییە؟ ئەوە ڕەنگەکەمان، ئەو ماتریکسەی هەمانە، ئەو ڕەنگە نییە. واتە بۆ نەگەر ماتریکسەکەمان سێ ڕۆ هەبێت، ئەگەر دیتەرمینەنتەکەی کردە سفر، کەواتە ئەمە چییە؟ یەکێ لە ماوکێشانە دووبارە بووەتەوە. وکاتەیان گاوسز ئیلیمنت بەکاردێن یان خۆتەوەی ڕێگای تری بەکاربێنی بۆی چی بکەین؟ بزانین چەند ڕەنگمان هەیە. هەنێ هاوکێشەیە بەتەنە بە چاو ئەتوانین بزانین چەند ڕەنگیە. ئێستا ئەم هاوکێشەی داوینەتێ، ئەم هاوکێشەی داوینەتێ. ئەڵە چی؟ ئەڵە دیتەرماین ئۆف ڕەنگ، ئەڵە ڕەنگی ئەم ماتریکسە بدۆزەرەوە. تا تۆ ناتوانین بە چاوی چی لێ بکەیت؟ تەنە ئەمە چی ئەکەین؟ بگوتمان چی ئەکەین؟ ئەم دوو بەشاکەینە سفر. گوتمان ئەگەر ئەم دوانە بکەینە سفر چی بەکارهێنین؟ ڕۆوی یەکەم بەکارێنی، واتە ئیلیمنتی یەکەم بکەین بە سفر، ڕۆوی یەکەم بەکاردێنی. ئیلیمنتی دووەم بکەین بە سفر، ڕۆوی دووەم بەکاردێنی. ئێستا گەرمانە ئەمە بکەین بە سفر، ئەتوانین بڵێن چی؟ ئەتوانین بڵێن ڕۆوی دووەم زائیدەن دوو کەڕەتی سێ، یان توانین بڵێن شەش دابەشی چی سێ چەند ئەکات؟ دوو ئەکات. کەواتە دوو کەڕەتی سێ ناقسی شەش گەی سفر ئەکات. کاتە ڕۆوی دووەم زائیدەن دوو ڕۆوی یەکەم ئەکاتە چی؟ ئەمەمان بۆ کا بە سفر. بیست و یەک دابەشی سێکە حەوت. کەواتە لەبەرمی خۆی موجبە، کەواتە ماڵین سالب. کاتە ڕۆوی سێم ناقسن حەوت ڕۆوی یەکەمی کە نەماشە بێ بە چی؟ ئەبێت بە سفر. ئێستا سەیری کە سالب شەش لێرە دانێتەوە، دوو ڕۆوی یەکەم سالب شەش زائیدەن سێ کەڕە دوو ئەکاتە شەش، کەواتەمو بە سفر. چل و دوو وەخۆی سێ کە دوو کەڕە سفر هەر سفر. بیست و چوار دوو کەڕە دوو چوار، بیست و چوار و چوار ئەکاتە بیست و هەشت. بامان شێو دوو پەنجا و چوار زائیدەن دوو کەڕەتی دوو چوار، پەنجا و چوار ژێگاتە پەنجا و هەشت. بۆ ڕۆوی سێمیش بامان شێو بیست و یەک ناقص حەو کەڕە سێ بیست و یەک، بیست و یەک و بیست و یەک سفر. ئەماش بامان شێو سالب بیست و یەک سفر هەر ئەکاتە سالب بیست و یەک، ڕۆوی سێم سفر، سالب حەو کەڕە دوو، سالب چواردە. سامە سالە پانزە وە خۆی دانێتەوە، حەو کەڕەتی دوو کاتە چواردە سالب چواردە، سالە پانزە کاتە سالب بیست و نۆ. کاتە ئێستا ئەمان کرد بە سفر، تۆ توانی شتێتر بەکاربێنیت. ئێستا ئەم هاوکێشەیەمان بۆ دروست بوو. باشە، ئەم هاوکێشەیەمان بۆ دروست بوو. ڕێگایەکی ئاسان هەیە، ڕێگایەکی ئاسان هەیە. ئەم ڕێگایە تۆ ڕێگەتوانی بە چاو دەری بکەیت، بەڵام هەنە جارە بێت چی بکەیت؟ دوو ئیلیمنت بکەیت بە سفر، ئەنجا بە چاو دەرەکرێت. ئێستا دێنە سەر ئەوەی چۆن ئەمە بە چاو ڕێک بزانین کە چەند ڕەنگی هەیە. ئێستا سەیری کە ئەگەر تۆ شتێکی وا دێتە بەردەستەوە، یەکەم جار تۆ دیقەتی ماتریکسەکە دیت، چی ئەکەیت؟ بۆ نمونە ڕۆوی دووەم بەکاردێن لەگەڵ ڕۆوی سێمە. چل و دوو دابەشی بیست و یەکی کە چل و دوو دابەشی سالب بیست و یەک ئەکاتە چەند؟ یەکسانە بە سالب دوو. بیست و هەشت دابەشی بیست و هەشت دابەشی سالب چواردە یەکسانی کە بە بیست و هەشت دابەشی چواردە کاتە چەند؟ سالب دوو. بامان شێوە پەنجا و هەشت دابەشی سالب بیست و نۆ، پەنجا و هەشت دابەشی سالب بیست و نۆ مژەرە کاتە چەند؟ ئەکاتە سالب دوو. هەر کاتێک ئیلیمنتی دووەم، ئەمە سفر دابەش سفرە سفرەکات، هەر کات دابەش سفرت کراوە کێشە دروست ناکات ئەنجام سفر دەچوو. چل و دوو دابەشی ئەوەی کە سالب دوو، بیست و هەشت دابەشی ئەوە سالب دوو، پەنجا و هەشت دابەشی ئەوە سالب دوو. هەر کاتە شتی وات کرد هەر هەمووی سالب دوو بوو، یعنی هەر هەمووی یەک ژمارە بوو، وەک چییە؟ ئەم ڕۆوە گشتی کەڕە چی کرابێت؟ گشتی کەڕەتی سالب دوو کرابێت. ئەم ڕۆوی دووەم بۆ دەرچێت، کەواتە ئەتوانین بڵێن ئەم ڕۆوە گشتی سفرە. ڕێک سەیرێکەین ئەگەر بە گاوس سیلیمێتیش بکەن، ڕێک ئەو ڕۆوە گشتێ بە سفر. بەڵام بۆ ئاسانگەری تۆ توانی بە چاو دەری بکەیت، ئەوی جەوە چییە؟ ئیلیمنتەکان دابەشی ئیلیمنتەکانی بکەیت. ئەگەر هەموو ژمارەکان یەکسان دەرچوونەوە چییە؟ کەواتە ئێستا چەند ئاوکێشەمان بۆ دەرچوو؟ ئەمە یەک ئاوکێشەمە بوو بە سفر.
اما بکش هیچ خواره و هیچ پیوندی که بوی سرون یا کاتا ما چند رانکیه یا دو رانکیه کاتا چند روی هبو چند روی سر بخوی هبو او نر رانکیه چو پیناسه کشی و اوت کاتا رانکی اما ماتریکس یک سانه با چند سانه با دو اس اما دیم بو تگشنی خومن یک نمونه ترنوسین یک دو سه پاشان دو چوار شش یعن سه شش نو سیره که تو هر بچاو سیری بکن یکم در تو بچاو سیره که ابینی تو زجماره کن لیکتری و نزی کن استا گود من چی یکن و رگاه که خوما بکردنم زن اما ماتریکسه چند رانکیه دو دابشی یک دو چوار دابشی دو دو شش دابشی سه دو کات ام ماتریکسه هر ام ماتریکسه کارتی دو کرا کات ام موکشه یعن گشتی صفره تو یعنی بلن ام موکشه یعنی گشتی صفره او من سر رو اما شوار سه میخواره او که سه دابشی یک سه شش دابشی دو سه نو دابشی سه سه کات اگر ام ماتریکسش کارت اوی سه رو که هر من سه درسه دوات ام ماتریکسه کارتی سه کرا کات ام شکات صفر کات ام ماتریکسه چی امینه تو یک دو سه امینه تو کات چند رانکی هه کات رانکی ام ماتریکسه یک سانه با رانکه که یک سانه به یک چون هر ام دو ماتریکسی هم دوباره بوه فان او ماتریکسی که سر بخواه بید او پیوتره چی او رانکه توانه که تیر خواهتن لگم.